يعني تۆ پێت وایە ئەمە شتێکی زۆر عجایبە، زۆر شتێکی گەورە و سەرنجڕاکێش و سەر سوڕهێنەرە مەسەلەی ئەم ئەسحاب الکەهفە. بەس لە حەقیقەتە وانییە لای تۆ وایە، لای کافرەکان وایە و ناچێ بە عەقڵیانە کە 309 ساڵ چۆنە شتێکابرایە کەسانێک خەوتبن پێویستیان بە خۆراک و خواردنەوە نەبوو بێ و لەشیان نەڕزی بێ و دوای هەستنەوە هەر خەوتبن. ئەمە بەلاتانەوە عەجیبە، بەڵام خۆ عەجیب لەو گەورەتر بریتە لە خەلق السەماواتی وەڵئەرض، ئاسمانەکان و زەوی کە دروستی کردوون. خەلق واتە هێنانی لە عەدەمەوە لە هیچەوە خۆ مهمترە. لەم سەردەمەی ئێستامانە کە کەشف بووە خۆ دروستکردنی سێڵێک مهمترە، لە سێڵێکە دروستکردنی پرۆتین لەوە مهمترە. تەرکیبی پرۆتینەکە چۆن ئەگەر جەستەیەک نەبێ پرۆتین پێک دێ، چۆن لە نەبووە پرۆتین و ئەو مەوادانە چۆن ئەو مادانەی کە پرۆتینەکەی لێ پێک دێ چۆن هەروە لە خۆیەوە دروستە. دووە بەم میقدارەش کە دروستە بن تەمان کاڵین سێڵ خۆی چەند بچووکە، ئێم باسی پرۆتینەکەین لەو بچووکتر لە ناو ئەوایە، لە ناو ئەوە بۆ نمونە باسی سایتۆپلازمەکەین ئەو بچووکترە دیسان لەم وجودی ئەمانە چۆن لە خۆیەوە دێتە پێش. ئەمانە هەمووی جێی تەعەجوبن. هەر شتێکی گەورە دنیا کە سەیریەکەی تۆ کە زینەیە، هەر شتێکی ئەم گردونە ئەم ژیانە کە تەماشایەکە هەرجێی سەرسوڕمانە. بەڵام خوای پەروەردگار ویستی ئەم کۆمەڵە گەنجە بەرامبەرم تاغوتانە وەستانەوە اعتیزالیان لێ کردن دوور کەوتنەوە چوونە ئەشکەوتەکە دوایی بەم شێوێش ژیان و مردن و پاشان مردن بە یەکجاری. بۆی خوای گەورە ئیسپاتی کە کە ئاوا ئەشێ خەڵکێ بمرێ و دوایش زیندوو بکرێتەوە. یعنی چۆن ئەخەوین ئاواژ ئەمرین، چۆن خەبەرمانە بێتەوە ئاواش زیندوە بینەوە. بەلای خوای گەورە هیچیان مهم نین، یعنی هیچ شتێکی ئەوەندە گەورە نین. وهو أهون عليه طبعا كأوتر أهون عليه أو يعني لا آسان ترى خوای گەورە شتێک نییە کە لای ئاسان و ئاسانتر بێ بۆ تێگەیشتنی ئێمەیەکە ئەڵێ ئەویان ئاسانترە. یەکەم جار خەڵقی کردو لە عەدەم لە نەبووە ئەمە قورسەیان ئەوان تریان کە زیندوی کاتەوە لەسەر هەمان توخمەکانی کە لە جەستەیە هەیە لەو 16 توخمەی لێ پێکاتوو. ئەم حەسیبتە تۆوا ئەزانی وا گومانەوەی وا تەسەورەکەی كأن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا كوا تصورك كي ياوراني أشكوت تشيرو ياوراني أشكوت بسر هاتا كانش تيجي أون دقورو سرسر هنر أصحاب جمع صاحبة ياوران بكردي وتري ياوران وكلين ياوراني بيغمبر عليه الصلاة والسلام وليرة شاوتري أصحاب الكهف العربية أمشت بكاردي لم سردما أبوي بكاردي للهجة عراقية مثلا كابرا مثلا نان فروش الله أبو الخبز كابرا دكاندار الله أبو الدكان جنك صوزا فروش الله أم الخضروات تناند بالدفترك شص بريالة أبو 60 ورقة جاكاتي خوي من علوينو أو ما نبيز قال تمام بهذا يعني باوتشي شص ورقي أمجل أصحاب الكهف يعني خاوني يا وراني أشكوت ئەوانەی کە چیرۆکی ئەشکەوتەکە لەسەریانە. ئەشکەوتیش معلومە، ئەشکەوتە هەمومان نەزانین لە شاخایە و کونێکی گەورەیە درزێکی گەورە لە شاخەکە بووە بەردەکان گرتوونی و لەم درزەوە چێتە ناوەنجا شتێکی گەورەیە. تەڵان ئەگەر گەورە بوو پێوترە کەهف لە عەرەبیە ئێمە بە هەموو یەڵین ئەشکەوت، بەڵام ئەگەر ئەشکەوتەکە بچووک بوو پێوترە غار وەکو غاری حیرا و غاری ثەور ئەوان.